بوتەکانی باشە هەفکارە من ئەڤین عەتا ژێدەمە خەڵاتکردنە پارێزگارێ حەلەبچە زانیاری دانەمەك و ئەو پارێزگار ژبەر هەوڵ و ماندیبوونا وی و هەوڵدانێن وی ژبوو سەرخەبوونا کوردستانێ دە رەفەرەندومە سەرخەبوونا کوردستانێ و پێشی سێ ساڵان دە 25ی ئیلونێدا هاتبوو ئەنجامدان ئەو تێنە خەڵاتکردن هێژان لە هەولێرێ ژبوو چەندین جاران تانکێن ئاوێ لە گورستانان تێنە دزین نەورۆس عەبدوڵڵا ژە هەولێرێ زانیاریان دەدا و چوێڕێ بەبەریا خزمەت گوزاری و ژینگە هێ نەورەس کیڤان تانکان دەدزە ئاشکرا بوویە کی دەدزە بەڵێ ئیمان پێشتر چەند کەسێکی بەهۆی ئەم تاوانەوە دەژی کرابوون لەلایەن پۆلیسی شارەوانیەوە وەڕادەستی دادگا کرابوون بەڵام دیارە ئێستا ئەم دیاردەیە سەر لە نوێسەری هەڵدەهاتەوە خەڵکێک هەیە دەچێتە سەر گۆڕستانەکان لەوێ تانچی ئاوە و تانچیانەی کە لە گۆڕستانەکان کەسوکاری مردووان لەوێ دایان ناون دەیان دزن چێن وە چیان بەرامبەر دەکرێ چ هەوڵێک هەیە بۆ بنەبڕکردنی ئەم دیاردەیە لەگەڵ کاک فرمان خەلیل بەڕۆبەری خزمەت گوزاری و ژنگە پارێزی شارەوانی هەرۆک سەدەکەم کاک فرمان سوپاس بۆ دەرفەتە چێن ئەمانە ئەم کارە دەکەن و چی ئیزرا ئەدەنێ وە چیتان کردووە بۆ ئەم دیاردەیە بنەبڕ بکرێ و بەردەوام چاودێریان بکەن بەڵێ سوپاس سەرەتا بۆ کەناڵی کوردستان 24 بەڕێز و بۆ بەڕێستان ئەم دیاردە ناشرینە بەڕاستی ماوەیەکە سەری هەڵداوەتەوە یاخود هەبووە بوونی هەیە ئێمە لە ڕێگەی چاودێرەکانی خۆمان ڕۆژانە بەردەوام چاودێری ناو گۆڕستانەکان دەکەین بەڵام بەداخەوە زۆربەی کات ئەم دیاردەیە یاخود دیاردەی بردنی پێکهاتە ئاسنیەکان جەنتانچی ئاوە محەجەڕەیە یاخود دەرگای گۆڕستانەکانە هەر یەکێک لەمانە لە شەودا یان لە کاتی پشوودا ئەنجام دەدرێ کاتێک ئەم کەسانە دەرفەت وەردەگرن لە کاتی نەبوونی داوامی فەرمی ئێمە ناچار خەفارەمان بۆیانداناوە بە شەوان بە دواداچوون دەکەین ڕۆژانی پشوو و ڕۆژانیکە ئێمە دەتوانین مەسەلەن گومان دەبین کە لەو کات ئەوان بێن بووێ بە سوپاسەوە پۆلیسی شارەوانی هاوکاری ئێمەیان کردەوە لە پۆلیسی شارەوانی لە قەیمقامێتی قەزای ناوەندی هەولێر و هەروەها لە قەزای دەشتی هەولێر هەردوو لە هاوکارمان بوونە ئێمە لە ماوەی ڕابردوو تیمێکمان دەستگیر کرد چەند کەسانێک بوون کە تانچی و باشماوەی ئاسن و بابەتەکەیان بار کرد بوو ئەمانە دەزیرکان و ڕادەستی لە ڕێگەی پۆلیسی شارەوانی ئیجراتیان لەگەڵ کرا و ئێستاش بە شێوەیەکی بەردەوام تیمەکانمان لە ڕۆژانی پشوو ڕۆژانی شەوانە دەنێرین بۆ ئەم شوێنانە بۆ ئەوەی کۆنتڕۆڵی بکەین و داواکاریشین لە هاوڵاتیان لە کەسانێک کە دەچن هاوکارمان بن لە کاتی بوونی دیاردەیەک چون ئێمە ژمارە تەلەفۆنی چاودێرەکانمان هەیە لە گۆڕستانەکان بەگشتی و لە کەسنزان بە تایبەتی یاخود مەعمەل قیر ئەم دیاردانە هەیە دەتوانن و هەپەیوەندی بە تیمەکانی ئێمە بکەن بۆ ئێمە بتوانین ئەو کەسانێک ئەم کارە ناشرێنانە ئەنجام بدەن دەستگیریان بکەین سزاکە چی بوو کاک فەرمان ڕێکارە یاساییەکان لە ڕێگەی دادگاوە لە ڕێگەی کە لە مەلەفیان بۆ دەکرێت و لە قایمقامیەت و پۆلیس شارەوانی دەگیرێتە بەریان و جگە لەوەش بەشێک لەوەی کە گەڕانەوە و دووبارە پێکڕینەوە و گەڕانەوەی ئەو مادانەی ئەو شانەیە کە دەبدرێن بە دڵنیاییەوە پێماکردن و پێماداننە وە ئەوەی گرینچە ئێمە هەرتیمەکە دەگیر بکەین تەواوی ئەوانێک کە برراوە تۆمارکراون لە سەرانە هەژمار دەکرێ و پێیان دادەندرێتەوە سوپاس کاک فەرمان سوپاس بۆ جەنابت بەڵێ دیارە ئەو کەسانە کە دەستگیر کراون ینی گرروپێک بوون باندێک بوون چەند کەس بوون نزیکەی 12 تانچیان دزیوە جگە لە تانچی دیارە کەل و پلی دیکەی ئاسن و حەزر ئەوانەشان لە گۆڕستانەکان دزیوە و ئەمانە پابند کراون کە بۆی کە دەبێت بیکردنەوە و لەو گۆڕستانانە دووبارە دانرانێتەوە باشە لە هەولێرێ تانکێن ئاوێن گۆڕستانان یان یێندارێن گۆڕستانان ئاو دەدەن ژالیە هن باندان بە تێنە دزین زدەتر ژە 12 نەورەس عەبدوڵڵا زانیاریدان